سڵاوی خواتان لێ بێ بەڕێزان خۆشەویستان فێرخوازانی باری تەکنەلۆژیا و گرافیک و Adobe Premiere و ئەو هەرا هۆریا و خەپچەیە کە ئێستا دەگوزەرێتن ئا لێروکانە خۆشحاڵین لە وانەیەکی تازە و جەدید و new لە خزمەت ئێوەی زێدە ئازیز و خۆشەویستان بەڕێزان لە وانەکانی ڕابردوو باسی keyframe و عەجایبات و موعجیزاتی keyframe مان کرد لەم وانەیەش هەر لەسەر keyframe و هەراهۆریاکانی ئەوێندەری دەڕۆین و لە بەشی effect control ئینشاءڵا سوود و قانجاز و زانیاری تازە و بە پێز و خۆش و بە چێژ و کوڵاو و برژاو داخینە بەردەستی بەردیدی ئێوەی بەڕێز و خۆشەویستێ جا بەڕێزان ئەمە هەروەکو پێشتر باسمان کرد دروستکردنی ڤیددیو تەوزیحات و بینەوە بەردەی ئەوێ ڕۆژێ لە وانەی 20 چەند بوو 25 بوو 25 بوو والله ئەعلم و هەروەها جا بەڕێزان ئەمڕۆ ژوانەی 26 شەریبی غەڵت نەبم یاڵا ئەگە غەڵت بمەوە دوایە لە نووسینەکەی title ەکەی چاکی دەکەمەوە ئێستا بە ئەمانە ڕەش بکەینەوە با ڕەشی بکەینەوە ئەمڕۆ شتێکی نوێ حاضر دەکەین ئەوی چۆنیەتی نووسینی نووسینە ینی دەگەمە و یاری و گەمە و گەپ و ئانە چۆن بە نووسین بکەین برادەرێکمان ینی برایکی بەڕێز پرسیاری کردبوو حەزم لێ لە تەسەسولی Adobe Premiere لانە دەین بۆیە ئێستا وەختیاتی ئەو لەوانەکانی بیدایەتی لاوانەی پێنج و شەش و ئانە بوو باسی ئەوی کرد بوو چۆن title بنووسین لە خوارەوە بۆ سەرەوە بڕواتن هەروەکو لە لە کۆتایی فلیمەکانە یان لە کۆتایی فیلمێکی دۆبلاژە هەر لە کۆتایی هەر بابێتەکە ئێستا ئەوە تاقی دەکەینەوە بزانین title ێک بنووسین هەر لۆ خۆشی خۆمان بزانین کو لە خوارێ لە بۆ سەری ببین معلومە لە مێشتی جەنابیشتان چونچێ دووانەمان لەسەر keyframe خوێندیە ئەگە باسیش نەکەم ئێوە هەر دەیزان خۆش خۆش بوو وەکو تێز بم گوتبا ئێستا با ئەمە background ەکەمانە background ە شەدریەکەمان بینەوە سەر background ەکە دروستمان کرد دێین لە چێن دەری background دروست دەکەی بە ئەوانە لێک نزیکەینە لەوانەکان کەم لا حەزم کرد ئەو شاشەیە کەم دەکاتە ناو کادری چمان کرد چونیە new چوینە new لەوێن دەرێ لە color matte ڕەنگی ئەوە ماوەکە و قیاس و میاسمان هەڵبژارد و و ڕەنگەکمان هەڵبژارد و ئەومان کرد بەس ئێستا هەر ماومانە double click ی لەسەر بکەین یەکسەر color pick ەکە بەخۆی دەبێتەوە ینی color pick شوێنی هەڵبژاردنی color هەر ئەوەی دەگۆڕین دەیکەینە ڕەش ئەوە کرمانە ڕەش هەروەکو بینیتان لە بۆ نووسینی title دوو جێگا هەیە بەس جێگای ئاسان و برێن جێگای خۆش و جێگای ئەوە دەتوانین بین لە بەشی لە بەشی graphic essential graphic ئەلەوێ بینوسین وانەیەکمان خوێندووە لەسەر ئەو مۆزوعەش لە بەشی edit و ئانە زیادی بکەین و تێکس بنووسین و هەروەها دەشتوانین ئەگەر ئەمە close بکەین ئەمە تایبەتمەندی خۆی هەیە لەوانەیەک شیمان ئەلێرەش تیدا بگرین و دەست بە نووسینی خۆمان بکەین و یان لەسەر ئێرە کلیک بکە و بیکەتی لەسەر کیبۆرد بیکەتی ئینجا کلیک بکە کاتێک کە تۆ کلیکت کرد ئەوە یەکسەر dialog box ی نووسین دەبێتەوە لێرەش زیاد دەبێ لێرەش زیاد دەبێ یەکسەر برێن وادا بنین frame ێکی نوێ زیاد بوو کە تایبەتە بە تێکس لە شەریسین لە سەریشی نووسرایە با background ەکەی درێژکەین ئێستا لێرە من مەجموعەیەک شتم نووسیوە بەس copy paste دەکەم وەبی کاتی ئێوەی بەڕێز نەگرم ئێستا و copy paste م کرد ئەمە هەمووی چییە ناوە برێن بەشداربووانی ئەم فلیمە کە لە دقەی یەکەم بەتەڵ فلیمیان کوشت ئەو بەڕێزانە بوون و و پ دقە بەلاش ڕۆیشتنواتن بەبێ بەتەڵ فلیم ئێستا کە double click مان لەسەر ئەوە کرد و copy paste م کرد یەکسەر ناوەکان حاضر بوون هاتن ئەمە ئەو بەس هەروەک دەبین ناوەکان دوور درێژە نیوەی چتە خوارێ یان دەچی لە ناو شاشەیە لۆ ئێستا هاتچۆی پێ بکەین بینە کلیکی لەسەر بکەین لێرە بچینە چێن دەرێ بچینە بەشی effect control و لەوێن دەرێ بچینە بەشی effect control و position مان هەیە ئەها بینە بیبە بی بگرە بیبە ئەوە ئەو ناوانەیە کەوا نووسیتمان ئێستا ئەلێرە دەتوانین هاتچۆی پێ بکەی ئیشمان بۆ مۆزوعی نییە با ناوەکان ڕێکخین تۆزێک ڕێخکەین و و هەروەها فۆنتەکەشی بگۆڕین جا بەڕێزان ئازیزان چۆن فۆنتی بگۆڕین ئەلێرا double click بکە اینجا control A لێدە لەسەر کیبۆرد هەمووی تهدید کە دیسان وەرە بەشی effect control ئەمە source monitor ە ئەمەش effect control کلیک لەسەر ئێرەکە ئەمە دووبارە تهدید کەوە لەوێن درێ مەوزوعەک بوویتەوە برێن مەوزوعەک زیاد بووە تایبەتە بەچێ؟ تایبەتە بە نووسین یعنی تایبەت بە نووسین مەوزوعەکی نوێ بتوە ئەمە بکەوە ئەتە تێکستەکەش نووسرایە و ناوەکانیش تا ڕادەیەک نووسرایە بیکەینەوە ئەم خەفسەی ئێرە هەموو تایبەتە بەم نووسینەی کەوا ئێستا ئەلێرە لەبەر چاوانە چ دەکەین ئەوە تا هومایە برێن با فۆنتەکەی بگۆڕین بیکە ئینگلیزی نای فۆنتەکە لەبەر بیتن برێن بنووسین ڕوودا و فۆنتی ڕوودا بەکاربیینین ئەوە یەکسەر فۆنتەکە گۆڕا ئەو جالە لە ناوەڕاست بی لە لای دەستە چەپ بیت دەستە ڕاست بیان لای دەستە چەپ بی ناوەڕاست بیتن ناوەکان هەم بە متوازنی لە ناوەڕاست بی اینجا گەورە و بچوکی ئەلێرە دەتوانی بیکەی دەتوانی بە ژمارەش زیادیکەین گەورە و بچوکی ئەمە هەروەها لاری و ماری و bold و مۆڵت و ئەوانەشی بکەین بە لێک بخشێ یان برێن لێک بکشێ و ئەلێرە هەتوار تەحدیدەکە حازرە ئەمە ڕەنگەکەیتی دەتوانین ڕەنگەکەی بگۆڕین برێن بکەینە هەر ڕەنجێک کە تو حازت لێیە بەس لەبەر ئەوەی fade ی ڕەشە ڕەنجی چ ڕەنگەک ڕەنجی سپی زۆر لەگەر fade ی ڕەش دێتەوە و دەشتوانین stroke چاردەوری ئیتاڕی نووسینەکە چ لێ بکەین باشە دەستانی نەگۆڕی دەستکاری هەر نەکەی بەڕێی من بەس ئەگەر هەر حازیشمان لە گۆڕانکاری بی بابیکەینە شین جوانە شین و سپی زۆر لەگەر یەک دێن لێروکانە دەرەجەی stroke ەکەی زیادکەین دەرەجەکەی زیادکەین ئێستا دیار نییە چ تەحدیدە بابیکەینە دە دەبیتن و ئەمەش دەتوانی یعنی هێشتان شتی تریشێ background ەکەی و shadow یەکەشی دابنێی ئەمە لە version ی 2020 ئەو دووە زیاد بووە بەس لەوانی پێشترێ نەمدیتبوو background نووسین background ێک چێوی بۆ منە ئێستا background ی ئەو نووسینێ transparent ئەیبیتن بە transparent یعنی بە شەفافی یان بە fully هەیبیتن بەس ڕەنگەکەی بگۆڕین بیکەینە بەس هەتا ئێستا title ی و حالم نەدیتیە بیکەینە چێ بکەینە سپیە لوفشەی زین تەحدیدەکەی لابین ئەها ئەو هایلایاتە ناوێ زیادە لاندێک شتی لەوانەیە ئیشت پێوی بەس لێرە ناوێ زیادە و با double click ی لەسەر کەین و ناوەکان زۆر لە بن یەکن ناوەکانیش هەندێک بزانین تێیدا هەیە لێکیان بچێشینەوە ئا ئۆتا ئەلێرە بزانین چمە چ نووسنەکەمان پیشاندا نووسینەکەم لەبیر نییە بەس نووسرا چێ leading کا leading ی زیادکە دینیت ناکەوە ناوەکان لە یەکتری دوورکەوتنەوە دێنە ناو یەکتری چەند کەمی کەی و چەند زیادیشکەی هەڵدەکشێن با هەڵکشێ باشترە هەڵکشێ باشترە بینیان هەبی ئەمەش لۆ تەنیشتەکانە و ئەمەش نازان بزەبت لۆ چییە VA tracking دابگرین هەر لە بۆ خۆمان تاک ئەوە space space ەکان زۆر لێک دوور دەکاتەوە پێویستمان بۆی نییە بزانین سفر بی چییە با سفر بی وەلحاسری ئێستا ئێمە ئەو شتانەمان حاضر کرد ئەلێرە و ئەم ناو شتانەمان هەمووی دانا ئێستا چ بکەین باشە بین position ەکەی بگرین ئەوە ناوەکانە بەو شێوەیە جا نۆرە نۆرەی چییە key frame ە key frame دەتوانی زیاد بکەی هەروەها ئەلێرە برێن ئێستا چەند ڕێگایەکێ لە بۆ زیادکردنی key frame پێشترش باسمان کردی ئێستا با ئەمە active بکەین دەست لە scale ی نەدەین ینی حەزمەکەی تەواوە مشکلی نییە بەس لە position دەست لێ دەدەین ئەمە دەبینە خوارێ خوارێ لە سەرەتای برێن ئەوە بیتن و ئاخیر خاڵ دەچینە سەر text سەر text ەکەی ئەلێرەش دەتانی بچی ئەلێرەش دەتانی بچی تانی زیاتریشکەی چەند مەودای زیاترکەی خاوی خوریسچی text ەکەی لە بۆمان بەدیار دەکەوی لە ئاخیری چ بکەین frame ەشکە دروستکەین ئەو جارە بەسەری بێخینەوە عکسی کەینەوە عەکسی کەینەوە بۆ لای دەستە چەپ بیبەی نعم بۆ لای دەستە ڕاست بی بەدەست چەپ و ڕاستم زۆر لە تێکەل دەبی لۆ لای دەستە ڕاست بیبەی دەستە خوارێ لۆ لای دەستە چەپ بینیەوە بەسەر دەکەیتەوە کەواتە دەیبینە ئاخیر ناوی با بەسەرکەوی ئاخیر ناو هەتا لە کادیری شاشە و لە screen دەستە دەرێ ئێستا ئەوە چۆ دەرێ اینجا دەی play دەکەی یعنی لەو خاڵەی لە خوارەیە وە لەو خالەش بەس سەرکەتی یانی بێرەدا ڕۆیشتێ بزانین خشەی هاتیە play دەکەی بەو شێوێ ناوەکان بەسەر دەکەی بەشداربووان خۆگر ئەنوەر و ڕێوین هۆشیار و ڕێوین خۆشناو محەممەد سەردار و سامە جەوهەر ڕزگار جاف جەلیل ساڵح سامی ڕۆژبەیانی ئەحمەد سەرتیپ ئەوە ناوەکان ڕۆیی ئەگەر بتەوێ ناوەکان هێشتان خاوتر بڕوا یعنی لات سەریع بوو ئەوەی زیاد کە بزان دیقەتی ئێرەش بدەن لەوێن دەرێش time زیاد دەبی. هێشتان ئەو نوقتەی ئەو keyframe ەی کە وەکو ئەڵماس وایە زیاتر دووری خەوە دێتە ئێرە بەو شێوەیە ئێستا keyframe ەکە لە چێە ئەلێرەیە بزانین خاوترە ئەها خاوترە بەشداربووان خۆگر ئەنوەر ڕێبین هۆشیار خۆ ئێ ئەوها بۆ نوعی دەچێت بەس ئەگەر تۆ سەریع بی وەکو بروسک تێپەڕی لێکتری نزیک دەکەوێت لەوانی ڕابردووش خینمان بەم شێوەیە بە سەریعی دەڕوا هەواڵەکان بەو شێوە title ی دەڕوا یان فیلمە ئەجنەبیەکان ئان زۆر مهتەم نینە بەو مەوزوعانە ئەوە چۆنیەتی کارکردن لەسەر text بوو وەکو title یعنی وەکو title و دەشتانی ڤیدیۆیەکی بخەیتە بنی ئێستا بنن بۆ نمونە ئێمە بڕۆین ڤیدیۆیەک بێنین بۆ نمونە ئەمە دابنین ئەمە دەبینین لە پشت ئێرە دابنین ئەو کاتی تاین تاتی لەسەر ڤیددیۆش بڕوا ئێستا background ەکەمان لابر ڤیددیۆمان لە تەنیشدانە زۆر سەری دەڕواتن دەچی لێکی دوور دەخەیتەوە بەو شێوەیە خاو دەبتەوە وەکو پێی ینی ئەوها زۆر جوانە ڤیددیۆی لە بنبیتن دەکرێتن ئەجا هێشتان زۆر برێن ستایلی تازەتر پیا بۆ لە بۆ نووسینی title بوو ئەوانە ئەنوا و ئەشکال شێواز هەیە بەس ئەوەش خۆشە خراپ نییە و دەتوانی ئەگەر بتەوێ برێن ئێستا لێروکانە لە بەوەی بۆ ڤیددیو بچی کەل ئەوەکەی stroke ەکەی یعنی برێن ئی تاڕیس نووسینەکەی بکەینە ڕەش جوانە ئەگەر ئەوە بچکە ڕەش لەسەر هەموو شتەکی بە دیار دەکەوی دەرەجەشی زیاد کەمی کەینە 13 ئەها ئێستا ناوەکان دەخێندرێتەوە مشکلە نییە بەشدار بووان بۆ بەڕێزانە هەموو بەشداری ئەو مۆزوعیان کردە هەمان بەشدار بووینە لە بزرکردنی هیتلەر ئەوە نووسینی title بوو لۆ ئێستا وەختی هاات ئێستا باسم کرد حازم لێ لە سلسلەی ئەفکار نەپچڕین وەبی هەموو شتێک بە هەنگاو بە هەنگاو لە بۆی بڕۆین و باسی بکەین ئەمە title بوو ئەج ئێستا بینە سەر keyframe هەندێک ئەلعاب و هەندێک یاری و گەمە و ئەپ گەیانی قەزدم ئاتاری نییە هەندێک شتی ترمە لە لە keyframe باسی بکەین ئەویش بە background ڕوونیکەین و باشترە ئاسانتر ڕوون دەبێتەوە با ئەو text ە ڕەشکەینەوە زۆر okay با ئەوەش بڕوا ئەوشمان ڕەشکردەوە بینەوە چێندرێ ئەوکەمان لێرە و background ەکەمان بهێنینەوە double click لەسەر بکەین ڕەنگەکەی بگۆڕین بۆ ڕەنگێک کە دیاربی ئێستا ئەو ڕەنگەمان هەیە زۆر دیارە دەتوانی لە بۆ ناونووسین و ئەوانەش title ی دروستکردنی سەرەتاوە title ی کۆتایی بوو title ی سەرەتا چۆن دروست دەکرێتن بۆ نمونە بنووسین فلیمێک فلی فیل ڕاستە فیلمی فارسیم زۆر پێخۆشە فارسی ئەتوو بڕۆ ئەمن هاتم ئەتوو بڕۆ ئەمن هاتم ئێ ئەوە فیلمەش فارسیە هێشتان عرض نەکرایە بەناوی ئەتوو بڕۆ ئەمن هاتم ڕەنگە لە ساڵی 2006 عرض کرێ جا بەڕێزان با بچین double click لەسەر کەین قچەک ئەوە زۆ قوسەلیقەی بدەینێ یعنی ڕا بە فشە خۆش نییە و بین ئەمە بکەینەوە text بەرامبەرە بە text ئەمە بکەینەوە و ئەتوو بڕۆم هاتم بیخەینە ناوەندی عنی text ەکە لە ناوەند بێ و چیتکەی لێ بکەین چیتکەی لێ بکەین ئا ڕەنگ گوشتیشی دەگۆڕین ئێستا ئێستاوە سپیە تقریبان لەگەوی دێتەوە بەس با ڕەنگەشکە دابنین خۆت چێ تاقیکردنەوە باشترین دەگەیە حازم لە ڕەنجی کراوەیە با فریزی بی بزانین کووە خراپ نییە لەوانە زۆر قسەلی قەنگۆ جوانتر بیتن زۆر شەفافتریکەین ئێ ئەوە فارسیە بۆ ئەو بۆ نوعی و position ەکەیتانی ئێستا برێن بیکەینە V بیکەینە V بەکەی خۆت دەیگۆڕی دەینی و دەتوانی گەورە و گچکەیکەی ئەلێرە فیلمی فارسی ئەتو بڕۆ ئەمن هاتم ئەمن هاتم ئەتو هەرێ ئەوە بەو شێوەی دایبنەی کاتێک کە بەو شێوە دامان نا ئەجە بڕۆ سەر keyframe ات بەس با لەسەر فلتەرێک ئیشکەین فلتەر ینی ئەم نام لێ نافلتەر لێنە دێنە effect ی بەخۆی ڤیدیۆ effect ە و شتێکمان هەیە بە ناوی trans trans transform transform ئۆتا ئەوە هەبوو ناوەڵێ قسما بوو هەوبی ئەوە ئەوە ئەو transform ەی دابنێ ئەو transform ە هەر هەمان ئیشی ئێرەت لۆ دەکا بەس بە ینی بە کەمێک detail ی زیاتر بە کەمێک تەوزیحات و تێبینیاتی زیاتر. ئەمە ئەلێرە بیخە سەر فۆتۆیەکە سەر تێکستەکە یەکسەر لێرە زیاد دەبی ئێستا لێرە بچینە بەشی transform کە تە چێن دەری هەندێک جار دەستێت و لای سەری ئیمن عکس بیت و ئەو هەوا transform ئێستا ئێمە لە transform ین ئەدە transform پڕی ئەشیایە پڕی هەرایە ئەوەی کەمە ئیشمان پێ دەبێ دەیکەینەوە ئەوە transform زۆر چاکە بە ئەو keyframe ەکان بکەینەوە هەمووی بکەوە چونچێ زۆر ئیشی لەسەر دەکەین ئەلێرە ئێستا هەمووی بۆوە هەمووش یەکسەر یەکێک keyframe ەکی زیاد کرد کەواتە ئێستا مە لە keyframe ی یەکەمداین با بیکەینە V ئەمە بەرز و نزمیتی ئەمە تەنیشتەکانە بە ئەلێرە بچێتە دەرێ ئەوەکەی بێتە ناوەندێ ئەو جارە عکسیکەینەوە زیاترم برد بیێنین بۆ دەستە چەپ لە بۆ دەستە ڕاست دەستە دەرێ ئەگەمیش غەڵەتم کرد لە بۆ دەستە چەپ دێتەوە ناو کادری بەو شێوێ بێتە ناو کادری لێرە بەو شێوە بێتە نێو ئەمە لە دەرێ بوو دوایە بین لە نیوەی بیهێنینە نێو کادری ئێستا keyframe ش کە زیاد بوو لێرە بێتە نێو کادری و دوایی لە کۆتاییەکەی بڕوا لە کۆتایەکەی بڕوا ئێستا لێرە زەنگ خوتان دەنێم لە حەزێکی گرنگ لێرە دەرێن ئێ ئێستا ئەمە بزانین چی لاتە بەم شێوەیە دێ کە هات ڕاوەستانی نییە لۆ ڕاوەستانی نییە چونچە لێرە دێ لێرە دێتە ناوەندێ لێرەش دەڕوا ئێستا ئێمە ئەگەر بمانەوێ ڕابوەستی تەمەشاکەن ئالێرە کە هات هاتە چێندرێ هاتە ناوەندی شاشەی لە ناوەندی شاشەی چییە ئەو keyframe ەیە ئەو keyframe ەیە ناوەندی شاشەی ئەو قیاسەکانی تیوەنیە ئەو keyframe ەی قیچێک دەبینە پاش خێراتر بێ ئەو خێراتر هات هەمان ئەو keyframe ەی کۆپی دەکەین ئەلێرە دادەنین لۆ ئێستا جیاوازیەکەی دەبین کۆپی ئەلێرە دابنین paste ئەم keyframe ە دەرێت چێ دەرێ چونچێ هاتەمە شاکەن ئەو قیاسە هیچ گۆڕانکاری بەسەردا دێ ئەلێرە ئەو keyframe ە تا ئەو keyframe ە یەک قیاسە دەرێ لەو بینە یەک قیاس بیتن ڕابوەستی لێرە لە بۆ ئێرە بگۆڕدرێ ها ئەو keyframe ێکسە قیاسەکەی دەگۆڕێت نەگە بچینە سەری بۆ minus 490 ئەمە 768 ئەوەش 768 ئەوەش دەبێتان قیاسەشکە یعنی keyframe ەکە بەو شێوە تەزیلمان کرد ئەلێرە چونچە ناوەدی کامیرەیە قیاسەکەی ئەو هەیە یەکسەر ئەوشمان کردە ناوەندی کامیرەکەواتە ئەو بۆشاییە هەموو ڕاوەستانە بەو شێوەیە ڕاوەستانە ها دەڕوا ڕادەوەستی بڕۆ وەسەلام ئێ ئەگە بتەوێ خێراتر داخل بی تۆزێک زوومی ئێرە بکەین بە ئەمەی ببینە پاش ئەمە زۆر گەورەیە چی هەر دیارە ئەمە زیاتر بینە پێش سەریعتر دێ ها سەریعتر هات زیاتریش ماوە ئەگە بتەوێ زووتر بڕوا ئەمە بینە پێش لەوەی نزیکیکەوە زۆر زوو دەڕوا ها مەسافەی ئێرە گەلک زۆرە ئێرە لە بۆ ئێرە لێ خاوتر دەڕواگەم لا حەزە بکەن خا ئەگە بتێ خێراتر بڕوا ئەمە زۆر بینە پێش هەتا ئێرە ئەها ئەوە هات بەو شێوەیە ئەوە ڕۆی کەواتە ئەوەندە مەسافەیە هەموو زیادە لۆیە کەمی کۆ تێکستەکەی کەم کۆ بینیتان تێکستەکەمان کەم کردەوە ئەمە نووسینەکە بۆ شێواتە ناو شاشەی بڕۆ ئەتو بڕۆ من هاتم ئێ ئەلێرە وا لە ناو شاشەی نەما ئەلێرە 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 ئەتا دەگاتە ئێرەتانی ئۆندەش زیاتر زووم بکەین کەم بکەیەوە ئەوجا ڕێگایش کە هەیە چییە ئێستا تێکستێکی نوێ بنووسین بە هەمان ستایل بێت چ دەکەی سێ ڕێگا هەیە سێ دووە چارە یەکەمیان ئەتوانی بنووسیەوە برین دەر بیکەینە ئینگلیزی کوردی دەر هێنانی فیلم خۆگر بێچارە ئێ. ئەو جارە تەحدیدی بکەین okay بچین لە text ی بیخەینە چێن دەرێ بستە ناوەندێ ئێ و گەنا بیکە V لە ناوەندی شاشەی دابنێ ئێستا ئەوە دیسان بەو شکل و شێوەی ئێرە هیچی لەسەر نییە ها فلتەرات هیچی نییە بەس ئەوە هەیتی ئەوە هەیتی چەند ڕێگا هەیە بۆ ئەوەی هەمان حڕەکەی بدەێنێ یەک ئەوەی هەموو کۆپیکە ئەوەندە کۆپی وەرە ئێرە سەر ئەمە transform دووبارە transform ی بدە ئەوەش transform ماندایە کە تەچێن دەرێ transform ئۆتا یەکسە وەرە لە کۆ لە سەرەتای ئەوەکەی ئەلەو ڕیزەی control paste ی داگرە control V ئەوەش هەمان تاس و حەمامی وەرگرت ئەوە ڕێگای یەکەم ڕێگای دووەم ئەوەی کۆپیکەوە هەر ئەوەی کۆپیکەوە هیچ خۆت ماندی مەکە ئەوەی کۆپیکە ئەلێرەی دابنێ paste ببورن بە ئێرە active کەین paste تەماشاکەن ئەوە نووسرا فیلمی فارسی نیە ئەوەشیان فیلم فارسیە ڕاست تێکستەکەی تەعدیل کە. تەمەشاکە وەکو ئیفێکتات و keyframe ەکان حازرە هیچ مشکلەی نییە بەس ئەوەت کۆپی کردەوە و ناوەکەت تعدیل کرد تەمەشاکەن ئێستا ناوەوە فیلم فارسی و دەرێنانی فرانکەس و ئەوە بەو شێوەیە بەخۆم ئەوە بەو شێوەیە تو دەتانی ئەوە بکەیت ڕێگایشکە هەیە ئەگەر لەو فڕەزنا ئەوە نەبیتن بە ئەوەی ڕشکەینەوە clear ئەوە هیچی نییە ئەوەی control C لێبدا وەنیە control C لێبدا وەرە سەرەوەی control alt و V داگرە ئەمە دەبێت تۆ دەی هەرچی motion و حرەکاتی ئیوەی هەیە بەس حرەکاتی دابنێ نەک ڕسمەکەی بگۆڕە ئەوەتە حەڕەکاتی وەی بە مشتەوە هاتە سەرەوە ئێستا وچیەکن ئەو ڕێژ زۆر خۆش و ئاسانە لە ڕێەکەی کەش وەختە برێم ها ئەوە ڕێگای دووەم بوو و ڕێگای سێم پێم وایە ئەلێرە بچین save preset یکەین save preset ئەو حڕەکەیان کە دروستمان کردە هەر حڕەکە کە دروست کرێتانی save یکەی بنووسی come and go come and go ئێ ئەو ئەوەمان خەزن کردوە نیە ئەم ڕێگایەمان خەزن کرد بە ئەوەی ڕشکەینەوە ئەلێرە ئێستا برێن ئەوە text ە هیچی نییە دەچیتە ئێرە هەر ناوی ئۆکەی خۆت بنووسەوە come come and go یەکسەر خەزم بووە بینیتان ئەو حڕکات زۆزارێت و حڕکاتی زۆر زۆر خەزن دەکەی و هەموو وەراوریای دەکەیەوە come and go ی ڕاکێشە بخە سەرەوەی ئەها ئێستا برێن text ە چی نوێ با بنووسین text ی نوێ کا text م لێ بزرو ئا ئەوت حازرە نوان دقا نوان دنی بەڕێز فێرخوازانی خۆمان فێرخوازانی بەڕێز. okay control A لێدا با بچینە text ی لەوێندەری بخینەوە ناوەندی و تاوە ناوەندی مشکلێنی برین ئەوە text ەکەیە درێژ و مێژەکەشی come and go یل بینە خەرێ بخە سەری یەکسە فلتەرەکە حازرە هەرچ فلتەرەکە دانابی لە transform ی حازرە و عینان ئەویش دێتەوە سەری ئێستا هەروەکو بینیتان ئەمە زۆر زۆر خۆشە ئیش لە Premiere هیچ قورس نییە هیچ ڕەبتی بەوەیوە نیە کە ئەتو شەهادەت هەیە نیە بەس بەڕێزم یعنی مادام خوای گەورە جەستەکی سەلیمی بە جەنابت بەخشیە چاو گوێیەکی سەلیمی بە جەنابت بەخشیە شوکرانی خوای گەورە بکە کەوا تۆ ئینسانێکی ساغ و کاملی لە زۆر لە زۆر شتەوە بۆیە هەتا ئەوانە زۆر نابتە ڕێگرانی ئێستا برێن بەڕێزەکی نابیستیش دەتانی ئاو تەمەشا حرەکات و مەڕەکاتی بکە خۆی فێر بکە هەمومان تاوکەری یەکترینە ئەوجا ئێستا برێن کە text ەکە بەو شێوەی ئەوە بوو ئەمە چۆنیەتی نووسینی title و نووسین و نووسینکاری بوو تا ڕادێک ئێستا بابین بابەتێکی تریش بخینە سەری ئالێرە فلتەراتی تکە شتێ ئێستا برێن تەمەشاکە زۆر شت دەتانین دروست بکەی ئەجا زۆر ئەوەی خۆشە برێن ئێستا تو لە sequence ێک کامل شتی دروست دەکەی title ی خۆت دوارەچی sequence ێک نوێ دەکەیەوە. sequence title ەکە دەستە ناو sequence ینی sequence ی دەستە ناو sequence ی وەکو ڤیدیۆیەکی حاضر کراو لە بۆ دێ ئەوش دوای بە خۆتان تاقیکەنەوە کاکە خۆ ناکرێ ما مشتەکی باسکەین ئەی ئەدیەنگۆ چەند لە مێژە سیری دەچێنن پیازی دەچێنن ئەنگۆش فێربووینە ئەنگۆش مامۆستانە ئێستا برایەکانم هەروەها بینە چێن دەرێ ئا ئەلێرە ئێستا ئەمە بینە effect ات لەوێن درێ transition مان هەیە transition لە بۆ ئەو بخۆی ئەوە زۆر قەدیمە ینی زۆر زۆر قەدیم ئەو شتانەمان بەکاردەینا لە بۆ هاتن و ڕۆیشتنی ئەوەی ئەها برێن چۆن چۆنی داخل بێت و transition effect ی ڤیددیوەکانە دەتانی ئەلێرە حشتی حازرکراو هەیە iris هەیە ئەنواع و ئەشکال effect ی حازرکراو هەیە دادەنێی ئیستفادەی لێ دەکەی لە شوێنی تر. جا بەڕێزان خۆشەویستان ئێستا ئێوە سارمەبنەوە زیاتر هەوڵدەن خۆتان refresh بکەنەوە ئاوێک بخۆن هەروەها چاڵاکیەک بنوێنن تاوەکو وانەکەمان تەواو بکەین زۆرمان نەماوە زۆرمان بڕیوە و کەممان ماوە بینە بەشی گرافیک لەوێندەرێ essential graphic بکەینەوە با بێت تۆ لێرە ئیشمان پێ بینە بەشی editing new لێ بدەین rectangle ێکمان دەوێ ئەوە بووە rectangle و هەروەها rectangle ەکە بە تۆزێک دەستکاری بکەین کاتێک کە دەستکاریمان کرد با color ەکەشی بگۆڕین ئەم بەشی effect essential ە لە چێندەرێ هەیە لە لە Adobe Premiere ە نوێیەکە هەیە ئەوەی ویستی دوایە دەتوانین لینکی لۆ بنێرین لە بۆ خۆی download بکەم میم بەردەوام لەگەر تازەترین version بڕۆن جا ئێستامە rectangle ی خۆمانە و هیچ کێشەیەکی ئەم تۆی نییە دەتوانین لێرە position و شتەکەی دیاری بکەی بە هەمان شێوە وا دەشتوانین وچی وتمان transform بنووسین ئەلێرە لە جێی فلتەرەکان بنووسین تران گوتمان هەموو فلتەرێکیش چی هەیە key ەکانی هەیە ئێستا ئەو transform مان زیاد کرد ئەلێرە دەتوانین key frame ەکانی transform بکەینەوە هەندێک شتمە لە key frame تاوەکو زیاتر تی بگەین ئەوە transform مان کردەوە ئێستا ئەمە لە سەتای rectangle ەکەیە با position ەکەی ببینە دەرەوە position ەکەی لە کوێبی بچێتە دەرەوە هەروەها لە ئێرەش زیاتر بە گەورەی بکەین ئەم مەسافەیە تا یەکسانە بە مەسافی ئێرە لە ناوەندەکەشی بە بێتەوە بێتە ناوەندی و لە کۆتاییەکەشی بە بڕوا بڕواتە دەرەوە ئێستا بەو شێوەیە سێکی frame مان هەیە لێرە تاین zoom یکەین یەک یەک ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ play کە با play کەین لێرەش تەمەشای بکەین تێدەڵکی بەم شێوەیە دێ هەروەها لە ناوەندێشدامان نابوو بەس ڕامان نەگرتبوو بەم شێوەیەش دەڕوا ئێستا چی بکەین خێراتریکەین بینینەوە یەک بە خاڵەکان لەکتری نزیکەینەوە بزانین ئەو جارە چۆن چۆنی دێ و دەڕوا دەبینن خێراتر دەڕوا لە فەرقێکی هەیە لەگەر لەگەر جاران ئێستا زیاتر لەکتریان نزیکەینەوە بەو شێوەیە ئستا ئستا برێن ئەلێرە لەکتریمان نزیک کردەوە مەسافی هەموو زیادە دوای دەتوانانی کەمی بکەیەوە بام جارە play کەین دیسان دەڕواتن بەس ئەگەر سەیری هاتنەکەی بکەن سەیری هاتنەکەی بکەن بە دووبارە play کەینەوە بۆ ئەوی وازح بێ دەرسێکی زۆر خۆشە بە من نازانم بەنگۆش ترشە سوورە بخێ بەس بابینەوە سەتای با play کەین ببینن چی هەیە لە دەور و بەری کارەبایاتێک ینی نازانم چی پێ دەرێن فۆکسێک یان بێن مۆزایکێک هەیە لۆ ئەوە هەیە ینی ئێستا ئەو حساب کە بە بەرنمەی Word ی دروستکرایە زۆر زۆر سادێ بەڵام Adobe Premiere حسابی لە بۆ زۆر شت کردیە ئێستا ئەلێرە بێتە سەر key frame ەکان ئەمە شتێکی تازەیە لە بۆ ئێوە بە لەسەر key frame کلیکی لای ڕاست بکە option اتمان هەیە temporal interpolation شتێکی وا نووسرا دێ خوارێ لەوێن دەرێ ئەتو چت هەیە easy in و easy out دێ یعنی بە هێواشی بە جوانی بە ڕێکی بێتە داخیل بیتن نەک بە زبری بە توندی ئێستا با easy in لێ بدەین ئەوە کردمانە easy in ئەم مرچە مرچە زۆر ئیسحاجە بەس لێوم ئیشووە ئەلێرەش دووبارە ئەوەش هەر بکەینە easy in وەبی بە ناسچی داخیل بی یەکسەر شێوەی key frame ەکەش دەگۆڕێ ئێستا بینە سەر key frame ی ئاخیری ئەویش بکەینە easy out بە ناسچی بەجێمان بێری ئێستا زانین ئەو لەنجۆلار و ئەو ئەوانەمایە زانی خۆتان بدەنێ play کەین بینیتان چۆن داخل دەبی تمشاکەن ئەلێرە. دێ و هێواش دەبتەوە بەو شێوە بە easy بە easy داخل دەبی بە easy ش دەڕواتن یعنی تۆزێک فەرقی کردیە لە داخیل بوونەکەی ئەوجا ئەگەر ئەتوو ئەلێرە ملاحەزە بکەی سامیەکەی ئەمەش بکەوە هێلکاریەکەت لە بۆ بە دیار دەکەویتن هێلکاریەکە بەم شێوەیە ها بە هێواشی دێ ئەلێرە بە سەری عیدێ ئەو هەستە ئەلێرە هێواش دەبتەوە لێرەش بە سەری عیدەڕوا لێرەش بە ڕقیکی دەڕۆ ئاوت دەبی دەتوانین بیگۆڕین بیکەینە easy in ئەویش ئێستا دەتوانین دەستکاری ئەو هێلانە ئێرەش بکەین ئەم هێلانە پێک بگەێنی یعنی هەتا ناوەند ئەلێرە ئەوها بە هێواشی بێ لێرە سەرابی لێرە هێواش بتەوە بەو شێوە هەروەها ئەوەشیان پێک بگەێنین تا ڕادێک بزانین چی لەاتە ها کەمێک ڕاوەستا ئینجا ڕۆی ئەمە ئیشی چییە ئیشی easy ەکانە کە ئەلێرە ئێمە کلیچ لەسەر بکەین نیشانمان دەدا دەتوانین بێکتری بگەینینەوە هێشتان مۆزوعەکان بکەینە نەوەیەکی تر ئەلەولاش بەم شێوە بێ ئەمەشیان بەم شێوە بێت و یەقی سرعبی و قز ئەوە بێ ینی هەستان دابەزین یەکی هێواشیەبی بە سەریعی دێتە ئێرە لێرە هێواش دەبتەوە بە سەریعی دێتە ئێرە هێواش دەبتەوە بەو شێوەی لێ دێ ئەدی ئەوانە زۆر ئیش پێدەبی لە بۆ text یش جاروەیە تۆ کۆمەڵێک ئەشکالاتی تەیە ئەلێرە دەتوان یانی ئەو دەستکاریانە بکەی زۆر شتی میم ئەلێرە دەکرێ کە ئەتوو ئیشت پێدەبی کلێکی لا ڕاست بکە بیان کە ئەوە bezier ئەو bezier ەش auto bezier ەکەش هەر هەمان شکلە دەتوانی شتی جیاوازی پێ ئەنجام بدەین. هەروەها دەتوانین rotation ێکیشی بدەینێ ئێستا برێن لە خاڵی یەکەم rotation یش ئێستا position مان active کرد با rotation یش active کەین و key frame وانی ترم لا بردبوو و سفر بێ بەس کاتێک کە دێتە ناوەند لەوێ بیکەینە 306 پلە تەقلا و کە دێتەوە ئێرەش بیکەینەوە سفر بەو شێوەیە rotation یشمان دەبی بە تەقلە داخیل دەبی و بە تەقلەش دەڕوا یعنی هات و ڕۆیشت بەو شێوە و دەتوانین عینان سریعتریان بکەین تەقلە و مەقلەکان لەکتری نزیکەینەوە دووری خینەوە ئەمەش بامان شێوە و بە سریعتر بێ و بڕوا هەروەها ئەمەش easy in و easy out ی بدەینێ وەبی حرەکاتی هێشتان جوانتر بی easy in easy in ئەوەشیان بکەینە easy out bezier یش هێواش بەری دەدا و دەیگری بەری دەدا و دەیگری بەو شێوەیە وەکو لێرکانەش لای سەرێشەیە ئێستا بینیتان تەقلەکە smooth ی زیاتر بوو soft تر و جوانترە لە چاو پێشترێ ئەگەر سەیری بکەن بە تێدەڵکی لێ بدەین. سومزەکەی جوانتر بوو و جوانتر داخل بوو ڕۆی ئەمە زۆر باشە bezier و ئەوانە هەروەها ئەو option ە کە دەکەیەوە ئەلێ ڕادەکرێتەوە و دەشتوانی هێلدەستکاری هێلکاریەکە بکەی و لێرەش بچی easy in و easy ئەوە دابگری و بیجوانتر بێ هەروەها دەتوانین shutter یش زیاد کەین ئەلێرە ئەومان هەیە لەو فلتەرە transform ەی shutter ەکەی توانین ئەمە بکەینەوە use shutter لێرە لە ئەوەکەشی active کەین key frame ەکەی لێرە shutter مان سفر بی بەس کاتێک کە دێتە ناوەندێ بیکەینە سەد کاتێک کە دەڕوا ببێتەوە سفر سێ shutter مان زیاد کرد بزانین چ گۆڕانکاریەک هاتیە play کەین بینیتان لە ئیتاری لە ئیتاری rectangle ەکەی چی هەیە shutter هەیە shutter یانی ئەها ئەوەتان دیتیە ئەو shutter ە هەروەکو سێبەرێکە و هەروەکو پەرپەڕیشە چۆن بە پەرپەڕی دێ و دەڕوا shutter مان زیاد کرێت لە ئاخیری دەبێتەوە سفر دەتوانین بۆ ئەوی بەدیارکەوی زیاتریش بکەین shutter ەکەی لە ناوەندێ با بگەڕینەوە سەری بینە ئێرە بە ئەویش easy in و out ی لە بۆ دابنین ببورن ئەوە بکەینەوە. 150 easy in بێتە ناوی ئەوەش هەر بکەینە easy in و هەروەها ئەوەش بکەینە easy out و لێرە دەتوانین لە هێرکاریش تەمەشای کەین لە هێلکاریەکەی بزانین چۆن چۆنیە توانین دەستکاری بکەین هێواشی و خێرایی و ئەوانەشی دیاری بکەین بەو شێوەیە بزانین چیاتی ئێستا تێدەڵکیدا بگرین جامی کرد سەبر سەبرە دووبارە دەکەینەوە بینیتان لە بۆ text دەتانی بامان شێوە شەتەری زیادکەی و ئیشی خۆتی پێ بکەی ئەزا ئێستا ئەمە دێنە کۆتایی و برێن وانەی key frame و ئەوانە برێن من ئەوەندە وەکو basic وەکو بناغا ئەوانم باس کرد لە key frame ی داهێنانیش دەگەڕێتەوە سەر خودی خۆتان کە چۆن چۆنی داهێنانی پێ دەکەن والله اعلم ئەوەی مابوو ئەوەی هەبوو پێم گۆتن لەسەر key frame ەکان و لە بۆ ڤیدیۆ و لە بۆ تێکس و لە بۆ ئەشکالات و لە بۆ هەر شتێک کەوا تۆ پێویستت پێ دەبێ بەم جۆرە دەینە کۆتایی وانەی ئەمڕۆمان subscribe لە بیرمەکەن هەندێک شتی تر گرینگ ماوە لە Adobe Premiere ئەوانیش لەوانەکانی داهاتوو پشت بە خودای گەورە دەیخوێنین تاوانەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.